ئای ناز ناز نازدارە و نازدارەکەم لەو شارە و ناز ناز نازدارە نازدارەکەم لەو شارە. ئەدەڵێ بەچیم دەخوازی بەزەر بە پول بە پارە، هێندەی پارە بۆ دێنم بەقەد گەڵای ئەودارە، هێندەی پارە بۆ دێنم بەقەد گەڵای ئەودارە. هەی دەندت لە دیانم ڕابی سینگت عەودی شەرابی، هەی وەک ڕمیانم مەزوڵابی وەک گیرەی قەد کوڵ نابی، بەسەر دەشتە و بە بەهەما قیمەتی تەواو نابی. ئەو دەمەم پێ بڵێ ئاغا چاوی نەرمم لە دیاربی، مخلیسی کاکەورازم کاکاودێر پایەداربی، بۆ هێدی و بۆ ئەحمەدی ئەو دوبرایم بۆ خۆدی، مخلیسی کاک سیایمە جێی لە بەندی بەندەیبی، مخلیسی کاک ڕەشوانم کاک بێدەرد و بەڵابی. ئازی ستار کوڕی زۆرن وەک عەزرەتی یاقوبی، کاک ئازی کوڕی زۆرن وەک عەزرەتی یاقوبی. چی کەیفی بەم گۆنایە بوسەی بە قەبری بابی، بوسەی بە قەبری بابی. ئای هەزار ماشەڵا جوانم ڕیعانەی دەو کۆدەرێ، دەمرم سەر دەنێمەوە لە تاو نازی دولبەرێ، دوێنێ چاوم پێگەوت دانیش بوو لە سێبەرێ، ساشی و چۆنیم لەگەڵ کرد دەی بۆ دەچێ شێندەرێ، پێم بۆ گەر نەمازاکە دەڕۆم دەست بە سەفەرێ، سازوان نەتادێمەوە لە ماڵێ نێیان دەرێ، ئەمنیش بە بازرگانی دەستمە مەرگە و پشت دەرێ، زۆر دەترسم پیاشی من یەکێوە بوو شین بەرێ، دەیگۆ نانە گیانەکەم بخوا و هەم پێمەرێ، پاشی بەشنێ باری کرد سۆفیم دەستم نەزەرێ، پایەدار بێ بازار دەیڵم لە کۆشی سەرێ، شاری کاک هەورازی با دوژمنی شەق بەرێ، پایەدار بێ هەوراز لە عۆلەی دەستمان دەرێ. ئای ئەڵای بە قوربانێ تا دەستا عەربەت سەسی کارخانە شرکەتی بارەشی بە مۆڵەتی، تاکو خۆڵی ئەو جێیەم گەر یارم پەیدا دەچی، مەهڵێمە گۆمەشینە بە قورئان لێی دەرناچی، دەستوریان لەسەر داوە بە خێربەی ئەیوب نازی، نادی عەبدولڕەحمانی نایەڵم بەوها دەرچی، نایەڵم ئاوا دەرچی. ئای لە مێژە شەیدایەشین وەکی گوڵ و پەپوولەی، یارم بەزەی نایێ بەو دڵە مات و مەلوولەی، لەسەر شانی ئاڵۆزا جوانە و زولفەلوولەی، لە هیچ شوێ ئارام ناگرێ ئای لەو دڵە عەجوولەی، ئای فەلۆ بەژنێ باری داویانە بەو شەموولەی، شەو و ڕۆژێ لە دوایتی هەروەشی تاژی و توولەی، خۆشە لە باڵای باڵت لە شێوەی گەردەلوولەی، هەولێرت لەسەر جێڵم هەتا گوندی شەمشوولەی، سلەیمانی بە قوربان بێ تا دەستەدار بە ڕوولەی، پایەدار بێ هەوراز سڵاو لەو پیاو ماخوولەی، نەخۆشی ئەو ڕێژوانەی دەیڵێم بەو زەوە فوولەی، پایەدار بێ خوایە پایەدار بێ خوایە هەر پایەدار بێ سەرتیب وا دەیڵێم بە وسوولەی، کاک سەرتیبم خۆش دەوێ وا دەیڵێم بە وسوولەی. شەرم و نەرم و زێوەرە ئاگەر ماشەن وەرگەڕایە وەرگەڕایە وەرگەڕادەی وەرگەڕا، دەشۆ فەرمانە شاگرە ئاوەی بە بڕی کوژرا، باقیری لە سوێ تۆمەر بەندەی عەبدولڕەحمانم دەمزانە چۆنم دوت کرد، شادی عەبدولڕەحمانی دەمزانە چۆنم دوت کرد، لە مێژە سڕی گەیشتێ بەزانم تاخیر کرد، بۆچی جا تاخیرت کرد؟ ئای یاری جوان و شیکەڵاو مامچی پڕمە باغەڵام، لە بەراو برۆی دەبرم لەسەر چاوی تێکەڵام، لێم بۆ تاسکە چێوی فێری شاخ و جەنگەڵا، خۆشباڵی ئەو کەسەی دایمەن لە قسەی لایگەڵا، ناوێرم بچمە ژوانێ دەکەومە داوت تەڵا، دەدەم دەکرێ ماچەکی مێرگە سوور و دەرگەڵا، بۆ ناوێرم بدوێنم دەیکاتن بە تەشقەڵا، پایەدار بێ هەوراز هەموومانە لاگەڵا، شادی عەبدولڕەحمانی نەو هەولێرەی بەتەڵا، بۆ ئەیوب ناجیە چەند لە خۆزە ماشەڵا، نەخۆشی ئەو بارزانەی دەیڵێم بێ هەڵە و پەڵە. ناز ناز و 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 نازداری دەمجێنە قەتاری، هەستە بابچینە شایە وەی ڕایە ژیانە قەتاری، ئاگرە دڵ دڵم بەرداوە بەڕحی بابە قەتاری، ئاچاخا لە بۆی دانم من هەرە وەک دیواری، لەو ماڵە خۆم دانیشتمە بەگز و مات و غەمباری، مێنە عەبدولڕەحمانە ناردی پازە هەزاری، سڕەی کاک شاخەوانیە بابت بە سەر و کاری، شاخەوان تاقانەی گیرەتی لێ دەباری، مخلیسی کاک هەورازم کوڕێ عادی سەتاری، خۆت من نەوتی شریکە دێڵم بۆ کاک یادگاری، بەندەی دە خدمەتدایە دەفت لێ لە نەواری، مخلیسی گردە سۆریم بە ئەستەمم لێ دیاری، مخلیسی کاک مەخریجم دەفچەکەم لە نەواری، پایەدار بێ ئیشەڵا دەفچەکەم لە نەواری، هەر کاک هێدی بەخێرێ ماڵە عادی سەتاری، ماڵە عادی سەتاری. عاسی زەمانە دڵ عەمباری غەمانە ئەلئان یارم لێرە بە حەتمەن دەیکوت بوختانە کەمارای زەردی بەستۆ دەنگ کراسی شێخانە هەی عالەم کەیفی خۆیەتی چاوشینم پێجوانە هەڵدێری عادیستانی قەدری لە سەد چاوانە بۆ من خۆردن پێکەوە ژن ئەو حەفت برایانە خدمەتکارم بەندەویم بۆ شاخەوان تاقانە لەمێژە بۆ ئەوی دێڵێم جێی لای منی گرانە جێی لای منی گرانە. زۆر جوانە چاوی خشتی بەک لە سوبعانەی ڕشتی بۆ منی ماڵ وێران ناوێ دابنیشم لە تەنیشتی بەین و بەینەڵە جوانی دەڵێی برنجی ڕشتی دەڵێم بارگەی وشیار بە ماشێن و بە کەشتی شادی عەبدولڕەحمانی بۆ بەندەی پاڵ و پشتی شادی عەبدولڕەحمانی بۆ شاد بێ مەعرەز دەشتی ئاغای من کاک هەورازە دانیشتوم لە تەنیشتی لە خۆشی سافەیە دەیڵێ وەکو سەردەشتی پایەدار بێژی ئەو جەل لێیدەم بە گشتی لەگەڵ هێمن مامەندی یاڵە لێیدەن بە گشتی یاڵە لێیدەن بە گشتی نەرمە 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 گشتیانی نەرمە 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 گشتیانی نەرمە ئەر لای لە پەرچەمت زەکە سوالێ شەرمە کاڵەکەی واڵێ شەرمە. دەقڵۆکە و لەباری ناچی دەڵای خەیاری لەبانی ئارەقی ڕووی لە پێکەنینی زاری پشتە و هەڵاڵە و بەی بوون دەیدەن لەرچێ پسواری هەچ کەس وەک من بدبینێ بن لسمەی ساعرکاری پێم کورداوێ زانت بم داڵی بڕنەی وسواری سەرچی لێکی لەباری پایەدار بێ کاکەوراز کوڕێ عادی سەتاری پایەدار بێت ئیشاڵە زەفتی دێن بە نەواری ئەو شکۆ دەتۆڕ بۆیە چرتەی دێ وەکوو ماری چرتەی دێ وەکوو ماری. زێڕیەش لە عەیاری غەم بووی لە دڵی من باری ئەو کارت بە دڵی نەبوو لێ کردیە ئیجباری لە قەندیلی تێکەڵ بوون عێری سورچی و زوراری بەین و بەینەڵا جوانی دەست پەڕ لە کەلاری شانی کاک هەورازی خۆ لێی ناکرێی کاری پایەدار بێ هەوراز غیرەتی لێ دەباری شادی عەبدولڕەحمانی لەنێو هەولێرێ دیاری ئاغای من کاک بارزانە پێی دەکەم ئیفتیخاری دێمە بە عەرەز دەشتی و دەبم بە بایەع شاری دێمە بە عەرەز دەشتی و دەبم بە بایەع شاری. ئەرەوای دەردت لە گیانم خازان گەرد قوڵی جێنێ و لە باد چاوی جوانە پرچی درێژاوە دەبێت تەشکیلات لە چاکی جێلیان ناوەر لە پشت ماڵی بینابات دەڵێن زوبێت مێوانە نایەڵم بەو شۆ بڕوات سەید مەنتچی بانکە با لێرە سوندێ بخوات سەید مەنتچی گاز کە با لێرە سوندێ بخوات قورئانی لەسەر دەخۆم نیوسێنی پاکڵاوەی خوارد قورئانی لەسەر دەخۆم نیوسێنی پاکڵاوەی خوارد نەرمە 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 گژانێ نەرمە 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 گژانێ نەرمە بەرچەمەکانت لا دەزانەکەی وا دەیشەرمە بۆ بارزانێ مەعرەزان تاجی سەر سەرێ منە تاجی سەر سەرێ منە. دەوای دەردم تریفە سینگت باخچەی مەسیفە پێویست ناکا وەسفت کەم جوانیەکەت بێ تاریفە نیگابانی باڵاکەت بۆ من بۆتە وەزیفە بۆ خاتری محەممەدی نازدار و چوار خەلیفە بە سۆرا و سپیاوکە و قژت کەم زەفیفە لەسەر باڵە شەڕیانە شەو بۆ خەچە تایفە لە خۆشی بارزانیان سەدا دێوە قازیفە پایەدار بێ هەوراز پیاوانە بۆ مەوقیفە پایەدار بێ سافە سەدای دێوە قازیفە بۆ خۆت باشی نەناسی ئەو ئیمانی زەعیفە ئەو ئیمانی زەعیفە. هەردەمانی یەک شەو بەرەو پەیوەستن پێکەوە هۆریگەر لە دنیای مەحلومە یارمەوە پێم لە ئاو زینگان دەنا کارمان بێ پێبژێڕنەوە پێم کورداوێ زانت بم چاوی وەک مانگەشەوە دیفەی دێ دەڵێشەوە بە ڕۆژ هەر دەڵێ ڕۆژە بە شەوێش دەڵێشەوە کاک بارزان لێت بە زیادی دیسان وا هەر ناردیەوە ئەو خەڵاتە بە زیادێ مامسەیدی شەعنکەوە بەم خۆش بێ مەعرەز دەشتی هەمووان دەگرم پێکەوە چی لێرە بایەع شارە هەر مۆفەق بن پێکەوە خدا لەمەی نەستێنێ ئەو ڕەحمانە قەڵەوە ئەو ڕەحمانە قەڵەوە. بریا و خاڵە وایەم بەسەر ڕووی گۆناتەوە بریا و پشتێنە بە ماڵە بە باڵاتەوە وەکو شەک لێت و دەچێ ئاوڕم لێ ناداتەوە دوێنێ دیم لە خیابان و لە مەکتەب ناتەوە 200 سڵاوم لێکە داستم جواب ناداتەوە شادی عەبدولڕەحمانی ئامنم لە پەناتەوە شێعرش بە هەڵمەتیا. ڕەبی خوابی باتەوە ئەتداری عەڵەمەت ساب و بیرم باتەوە ئەگەر قەبر بەلاشمی لەناو پاڵ دەداتەوە لەناو پاڵ دەداتەوە. دەردم لە جانم دێنێ شل دەبەستێ پشتێنێ ژلەی دەبا بمێنێ مەتر قورتارت نابی ئەو شۆکەت یەکەمینێ بەخوای قورتارت نابی بۆم داناوی کەمینێ خودا لەم لن دەستێنێ نیوسێنی پاقلاوە بەو شێخەی بەستەستێنێ بەخوای پێم کورداوێ زانت بم بم خوشێ غەریبیە گەنیت فەنجی لیبیە هەر هەمووان بەخێردێنم چی لە مەعرەز دەشتیە چی لە مەعرەز دەشتیە. دانیشە دای دانیشە دەردی لە تووە لە منیشە ماڵم سەری قامیشە دەرگت هێنام لە ڕیشە دەجوانم لەگەڵ یارێ لە بن دیواری یاشە زارزارە زۆر خراپە بەڵام زارزارە باشە بەندەی عەبدوڕەحمانم پێ هەڵکوتنی پێ خۆشە پێ هەڵکوتنی پێ خۆشە بەس یادی ئەو ڕەحمان بەس یاد بێ. قەلەلانە ببینم یار گران و سەنگینم هاتم نەرمێ ببینم هەی مارە بنیەشینم قەد بریانم دیبایانە دەکولانەوە برینم ئەم نژوە کاکەمەمێ عاشق بە خاتوو زینم لەگەڵ مامسەیدی دەڵێم یاخوا مەرگت نەبینم ئەتۆی تۆ دشمنام ئەت بەخۆم دەیتەپێنم بەندەی دە خدمەتدایە وای دڵم دەیتەزێنم بۆ ئاغای گردە زۆرێ یادگاری بەخێر دێنم ماڵە عادی ستاری هەر هەمووان بەخێر دێنم مخلیسی کاکەورازم وای دڵم دەیتەزێنم وای دڵم دەیتەزێنم وەختەکەم ڕێک لایداوە پێم وا پاوانەی بێنم پێم وا پاوانەی بێنم ئارەزوو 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 سگمانجی دەرەجە دوو داوام لێ کرد بۆ ماسێ بیگرە بیگشە پەیدا بوو داوام لێ کرد بۆ ماسێ بیگرە بیگشە پەیدا بوو سگمانجی دەرەجە دوو گەرنت دەماسەی بڕن و مخلیسی کاک بارزانم دێڵم بە سڵامەتی تو دێڵم بە سڵامەتی تو. باری کەی لێرە و لەوێ باری لێنام بە شەوێ لێرە ماڵمان بار دەکا دەڕوا دەستە هەنگەوێ باسم بۆ هەر یەلمانی یەکشەوە بەرە پەیوەستن پێکەوە وازە مام سەیدی بێنە قدیلانەی مەکەوە پایەدار بێت ئینشاڵڵا لە خۆ دەستێتەوە بەو درەنگە نیوەشەوە ئیسعافیشی لێ نییە بەسن زابی بینەوە زابەسی بیبینەوە ئارەزوو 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 بۆ بابە گڕزوو بەزوو سکۆ دەشی لێ نییە سکۆ دەشی لێ نییە نالنم بکە عەفوو زابەندەی بکە عەفوو دەیفڕێنین بە بیکاشۆ دەیفڕێنین بە بیکاشۆ. هەلە بەرەو چاوی نەمرم دەڵێ چاوی کەوێ بەلای موساد لێڵە هەرامادە خەوێ باغێکم منیە داوە دەنکە دەنکەی ترێو لە پێم بڵێ بارزانجە شازی هەولێرێ شێو خودا بۆ خۆی دەزانێ عیفە دڵی بە دووزێو سەبارەت بە چاوی تۆ ئاوەدان بێ هەولێ پایەدان بێ هەوراز ئومێدی زۆرم پێیە شادی مەعرەز دەشتی عەبدوڕەحمان لەوێ کاک بارزانم خۆش دەوێ مەشهوری هەولێرێ مەشهوری هەولێرێ. هەیدە لە ماڵ دەیەدار دنیای دەکەی شەیدایی لە مێژە لە دوات وێڵم پەرچەم زەردی خورمایی دەیدەن لە تاردم بک پەروانە بێ بۆشایی لەسەر سینگت بم بەستا هەر وەک تۆپی نەمسایی دەڵێ ماجی لە چادەی زولفت دێن بە دوولایی مخلیسی کاکەورازم لێی ناکەم ماڵاوایی بەندەی دە خدمەتدایە بەو بینم بە پاشایی ماڵە عادی ستاری بەو بینم بە شەیمایی بتبینم بە پاشایی هەتی خۆ ئەتوو چێنی ئەوتە ناردی دارایی ئەوتە ناردی دارایی ئارەزوو ئارەزوو بۆ مامە گوڵزوو بەزوو سیگماجی دارەجە دوو داوام لێ کرد بۆ ماتێ بیگرە بیوکشە پەیدا بوو بیگرە بیوکشە پەیدا بوو. قەدی دەڵێ بلوورە سینجی دەڵێ مافوورە دەوای دەردم چنوورە لێ جوانە و فەرموورە. هەمووی لە تاوەکسەیە دڵ دەسووتێ وەکوورە و ئەو جوانەیە من دەیڵێم لە هەولێرێ مەشهورە و شاری سافی شەریفی پشتم بە تۆ ئەستوورە پایەدار بێ کاک هەورەستان ئادەم لەو دەستوورە شاری کاک بارزانی دانیشتم لە حزوورە شاری مەحرەز دەشتی لە هەولێرێ مەشهورە لە هەولێرێ مەشهورە. دادت لە گیانم مێرێ یاڵڵا لە سەخێرێ بۆ ئەحمەد مەلیکی ئەو بەندەی هەڵدەدێرێ 180ای لە خێرێ مخلیسی کاک ڕەحمانم یاڵڵا لە سەخێرێ چەو دەشتر مەحرەزە بۆ دەشتی مەحرەزان یاڵڵا لەسەر خێرێ ئەو پێشانگایە دەی مەشهورە لە هەولێرێ مەشهورە لە هەولێرێ. مەڕاتەوایە بەرەو دەخێڵاتەوە لە شوێستان زامەگەر لەو مشتەی لە ڕۆدانم لەسەر دەستان قاچاغم مەکا لە دەست وەک تریاکی تورکستان هەر ئەوەندە لێ بگەڕێم مەمکە بگرم بەردەستان بۆ هەوراز و بارزانی چێری چاوی پەستان شاری عەبدولڕەحمانی دەیڵێم بە خۆشی دۆستان شاری مەحرەز دەشتی ئەم مەشهورە لە کوردستان مەشهورە لە کوردستان. لەگەڕ هێمادەمایە خانەی دڵی کەلایە هەڵت دەگرم و دڕۆم بۆی دەچمە قومقەڵایە پایەدار بێت ئینشاڵڵا هەتا هەتا هەتایە دەستوری کاک بارزانی بۆی ناچێ بەزایە بۆ ماڵە عادی ستاری مەشهورن لە دنیایە بەخۆ عەبدوڕاکەی بەلک نەبن خودایە پایەدار بێت کاک یادگار باگرێ نەکاتایە بەندەی عەبدوڕەحمانم بەڕاستی زۆر ئاغایە مامەندی جوانی لێدا بدە دلمە کۆتایە وەختەکە بڕێک دایداوە وەک بەندی کۆتایە.